یک دخات سرشانی خوی که ده به زمانه چی یک گرتو بره بره لکلی او زاراوه و بنزاراوانه دابین بکره که بتوانین پی بلین زمانی استانداردی کردی لداهاتو دا ماموستا با ارکه و یعنی با آگاهی و امکاره دکا کردی تکلاو دکا و ماموستاش فرمویان ماموستا فلکه دین کاری بله بله الان فرمویان که زبانه چی تکلاو کردو لهمو زبانان و کاک فلکه دین اما به برنامه نبوه یعنی هزار کلی رجبو اما به خدمتی ده گیشتین لکرز یا لمعاباد یا لهرشورین چی دی که همو حولی اوی بو که منالی کرد لاوی کرد روناک بیری کرد فیری کردی چی بر فروان ده بید لهمو لهجکان با خبر به کنیا به ملبنده که و ننوسه و امز لگواری سروه در خوش داگاداری لسر او سیاسته در رویشتین که زبانه چی بربلاو همه لاینو داگر بینی ندی و رینوسه چی شروه هم ما وزا هزار مو خود دزانی زبانی عربی و فارسی و کردی و زراو و کردی کانیشی بباشی زانی و لبروی و چون ملبندی مکریانیش نماوتوا دز رسی نبی بو همو گنجینه ای که عرضم کردی بیه ویونه ایوه کوتو تا دریای کوکا توانیوی زور ملی تیدا بکا و زور بالی تیدا باوشه و ده صلات پیدا بکا بسر او زبان دولمنده دا که ده ترجمه کانی دا ده شعره کانی دا ده نوسینه کانی دا ده کارکانی دی که دا کلکلی ور بگره دقیقا و یکی لطایبت من دیکاری مهم ساجر او یک بطابد لپخشان لورگیرانه کانی زمانه که زمانه که زور زور با قوته یعنی هسته که که امزوانه براسی کاری تیا کری پاشخانی که زور دولمندی هست پیدا که وی که او کسی امزوانه بکردینید او یکی لطایبت من دیکانی براسی اگر پیتان خوش بی فرمایشکانی که آزاد عبدالواحدش دویسیم با تکمیلی فرمایشکانی جنابت فرمون بینرانی خوشتویز لگل فرمایشکانی که آزاد عبدالواحد بله بفرمو امام هجر براسی دا کارکتری چی زور گرینگا لناو روشن بیری کردی گرینجا که امام هجر لسم خالق دا خوی دنمینیم یش اگلو لعنانه ماموستا هجر خوانی روشنبیریشی انسیکلوپیدیاییه که توانیویتی باو روشنبیری خوی باو زمانزانینه خوی کمالک گواری روشنبیری و ادبی بسر کاتو و تیانده زور بالا دست کارمانه برهمی تیدا بینه تدی مام هجر وک شاعر مام هجر وک ورژیر مام هجر وک باسکار من باسکار بکرینم بو او کسانی لیکنی نو دنوسم مام هجر وک زمانزان وک فرهنگ نوس مام هجر زور بهرو توانای خوی لو بوارنده تحقیق رو تو لزور بواری تریش که لهمویانده مام هجر زیدستی دیاره اوی که مام هجری لخلچی دی دودا کردی تو او یکا مام هجر کسایتی که توانیویتی زور بقولی بستناو میجوی کرد دابونریتی کرد فکری کرد بیرو باوری کرد بوی توانیویتی لوسر کسایتی مام هجر ببیتا کسایتی که هل قلایی ناو کمالگای کردواری بی ولی ناخی او کمالگای او هر قلابه بیرو رایکانی خوی بده زینه با مام هجر دتوانم بلیم یه چه کلوانی که اشتکانی کهوتو زور سمیمی پیوندی و علاقی لگل همو او خولیا و خوزگانه هیا که ملتی ایما خونی پیودی و کاری بو کردو بویا دتوانم بلیم کسایتی چی برزستبوی همو او خون خولیانه که کرد
بەدرێژایی مێژوو خەونی پێویلی و دەتوانم بڵێم لە کەسایەتی مام هەژاردا ئەو خولیایانە چڕبووتەوە و بەرجەستە بوو. کاک ئەحمەدی خۆشەویست، ئەوەی کە زۆرتر من لە بڵاوکردنەوەی ئەو وتووێژانە کە پێشتر کاک شەریفی فەلاس ئەحمەدی کێشاوە لە هەولێر ئەنجامی داوە، مەبەس بۆیە کە لێرە کاک ئازاد ئیشارە دەکات کە مامۆستا هەژار جەنابیشت ئیشارەت فەرموو کە خاوەنی ئەو ڕۆشنبیریە دەوڵەمەندەیە کە ئەم ڕۆشنبیریە بارهەڵ هەڵقوڵاوی کۆمەلگای کوردیە، بەڵام ئاخر زیرەکییەکیش هەیە لە هەڵبژاردنی یعنی ئەوەی مامۆستا هەژار ببات بەرەو ئەو بەستێنەی کە بتوانێت زمان وەک کەرەسەیەک بەکاربێنێت کە لانی کەم دووسی قۆناغ زمانەکە ئێمە بەرەو پێش بووە، هەرو تاسکری کە لە باشووری کوردستان داینە بوونی مام هەژار و مامهەیە من بەتایبە لەسەر ڕوتی زمان، لەسەر ڕوتی شعر، لەسەر ڕوتی لێکۆڵینەوە ئەوەی کە بەتابێت لە یەکێتی نووسەرانە بوون. جەنابە دەمە چۆن دەبینی ئەم تایبەتمەندیە کە مامۆستا هەژار هەست بەوە کە مەسەڵەن ئەگەر لە گوندێکی با بڵین بادینانە لە مزگەوتێک شەوێ بەسەری کردوێتەوە بڕۆی کون و قوشبن بگەڕێ بە دوای کتێباندا بەڕاستی. خۆب دێرەدا مەسەلەی جیاوازی مرۆڤ دەگەڵ مرۆڤ دەبێت بخەینە بەرچاو، یعنی ئیستیعدادی ئینسانەکان، دڵسۆزی ئینسانەکان، کەسایەتی ئینسانەکان هیچی دە ترازوێکدا وەک یەک نایەنەوە. ئینسان ئەگەر چەند ئینسان لە محیتێکی چکۆلەزا پێکەوە گەورە بن، دیسان جیاوازی ئیستیعداد و بەرهەمهێنان و کار و کردەوەیان جیاوازی زۆرە. بەڵام من چەند شت دەتوانم چەند فاکتۆر یا چەند هۆکار بخەمە بەرچاو کە دەبنە هۆی سەرکەوتنی مامۆستا هەژار. یەکیان دەور و زەمانێکە کە ئەو ئینسانە تێیدا گەورە بوو و ژیاوە. مامۆستا هەژار دەسەردەمێکدا ژیاوە کە ناسیۆنالیزم و حەرەکەتی نەتەوایەتی کورد بە تەوژمێکی زۆرەوە لە موکریان سەر هەڵدەدات کە ئەنجامەکەی بەرهەمهاتنی کۆماری کوردستانە و هەژار دەوێدا دەوری زۆر گەورە دەجێڕێت لەگەڵ مامۆستا هێمن و چەند کەسی دیکە. ئەوە زەمینە کە گرینگە دە کەسایەتیدا و دە بەرهەمهێناندا. ئێمە هەمیشە دەبێت زەمینە و پاش زەمینە و ئەو جۆرە شتانە و بەستێنەی کە ئینسان تێی دەکەوێت دەبەر چاوی بگرین. مەبەستی دووەم ئەوە بوو مامەستا دەبنەماڵەیەکی فەرهەنگیدا گەورە بووە، باوکی مەلایەکی دڵسۆز کە وەک خودی مامەستا هەژار دەجێڕێتەوە، بەدزی زبانی کوردی خوێندۆتەوە مەجەللە و گۆواری لە حزبی هیوا و لە سازمان و ڕێکخراوە کوردیەکانەوە لە سلەیمانی و هەولێر و لە کوێچۆ پێگەیوە. مامۆستا هەژاریش دزەی کردو بۆ ئەو نێو جیهانە، یعنی بۆ نێو جیهانێکی سیاسی ئەدەبی فەرهەنگی، و دەوێدا خۆی پەروەردە کردو و ئاخریشی بابی پێی زانیوە و یاریدەی داوە کە لەو بەستێنەدا پێشڕەوی بکە. ئەمەش عامیلێکی گەورەی دیکەیە کە مامۆستا هەژار بەرهەم دێنێ. پاشان چونکە مامەزا هەژار دەنووسینەکانیدا متەعەهد و دەروەستە بە ساختاری زبانشناسانەی کوردی، یعنی بە ڕێزمانی کوردی، بە کوردی نووسینێکی دروست و ئەوەی دە هەموو نووسینەکاندا بەکارهێناوە. من دقەتم کردو دە هیچ نووسینێکی هەژاردا هەڵەی ڕێزمانی نابیندرێ. ممکنە کەلمەی بە ئیملایەک نەنووسێ کە ئێمە دەینووسین یا بە دووە و معتەقد نەبێ فلانەوانە، بەڵام ئەگەر ڕێزمانی کوردی بخەینە بەرچاو و بیکەینە پێوەری جوانبوونی زبان، هەژار دەوەیدا زۆر ئوستادە، یعنی دەبەرچاوگرتنی ساختار و بناغە و بنەچەی زبانی کوردی لە هەموو ئاسەوارەکانیدا قسە یەکەم دەکات. دەنووسینەکانیدا، دە شارەکانیدا
شتێکی من هەڵە نابینم. ئەو عەلاقانە ئەو جار دیسان بەختەوەریەکی دیکە بۆ وەی کە هەزار بگاتە لووتکە تێکەڵاو بوونەوەی دووبارەیەتی دەگەڵ شۆڕشی ئەیلول و دەگەڵ سەڕ و دەگەڵ خەباتی نەتەوایەتی کورد کە کێشای بۆ دۆ قۆناغی ژیانی. ئەمانە هەمووی دەکرێ وە زۆر شکری کەشککە ئێستا دەو بەرنامە کورتەدا ناکرێ دەروون ناسانە چاوی لێ بکەین، هەیە کە مامۆسا هەزار دەگەیەنێتە ئەو لوتکەیە. ئەوانە هەمووی و ئەو جار مەسلێک بۆ پێشکەوتن هەمیشە گرینگە پێی دەڵێن عشق و ئەوین بیستون را عشق کەند و شۆهرەتش فەرهەوت برد. چێوی بێستون قوربان ئەوین هەڵی قەند بەڵام بەناوی فەرهاد تەواو بوو ئەزانی مامۆسا هەزار عاشقی ئەو کارەی بوو، عاشقی کوردایەتی زبانی کوردی شیعر. تۆ بڕوانە دە خەیامدا کە تەرجمەی دەکا، ئێمە زۆر بە ڕاشکاوی دەتوانین بڵێین لە زۆر جێ لە خەیام جوانتر قسە جوانتر دەڵێت. ئەوانە هەموو عشق و عەلاقەی زۆرە بە ئەدەبیات و هەر کەس لە کاری خۆیدا عاشق بێ تەبعەن سەرکەوتنیشی وەزیر دەکرێت. حتمەن وایە بە تایبەت ئەوەی کە جەنابت ئیشار دەفەرمی من دەتوانم ئەوەی پێ زیاد بکەم کە لە پشتی ئەم عشقەوە بەرحاڵ ڕۆشنبیریەکی زۆر زۆر گەورە هەیە لەبەر ئەوەی دەسەڵاتی بەسەر چەند زمانە بووە، عەرەبی، فارسی، کوردی، ڕەنگە تا ڕادەیەکیش تورکی زانی بێەوە ئاگادار نیم، بەڵام ئەمە زانینی ئەم زمانگادارم کەمێکیش ئینگلیسی دەزانی زۆر چاکە ئەمانە بۆ خۆیان هەر زمانی کولتوری